إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خۆشەویستان، پرسیارێک لە ئێوە دەکەم: کێ لە ئێوە پێی خۆشە لەگەڵ خوای گەورەدا بازرگانی بکات؟ بێگومان، بەڵام بازرگانیەک، تیجارەتێک کە بە هیچ جۆرێک زەرەر و زیانی تێدا نییە، چونکە لەگەڵ خوایەکی دەوڵەمەند و سەخیدایە. بێگومان وەڵامەکەی ئەوەیە هەموومان پێمان خۆشە لەگەڵ خوادا بازرگانی بکەین، بازرگانیەک کە زەمانی سەتاسەتی هەیە. دەی وەرن با ئەم بازرگانیە بکەین. دوای ئەوەی کە زانیمان ئەمە بازرگانیەک و کەسابەتێکی بە قووەت و بەهێزە، ئەگە دوای ئەوەش هەر نەمان کرد، بەڵگەیە لەسەر خراپێتی ئێمە. خوای گەورە و میهرەبان دەفەرمێ: إن الذين يتلون كتاب الله، ئەو کەسانەی کە قورئانی پیرۆز دەخوێننەوە، کە فەرمایشتی خوای گەورەیە، ئەوانە چین؟ يرجون تجارة لن تبور، لن تبور. ئەوانە بەڕاستی بازرگانیەک دەکەن کە بە هیچ جۆرێک زەرەر ناکەن، خەسارەت نابە. خەسارەتمەندی لە بازرگانی دانیە کە لەگەڵ خوادا بکرێ. لە دنیادا کەسابەت دەکەی، قازانج دەکەی، زەرەر دەکەی، بەڵام ئەگەر ئەو بازرگانیە، ئەو پیشەیە، ئەو کارە لەگەڵ خوای گەورەدا بێ، هیچ کاتێک لن تبور، خوای گەورە زەمانی کرد، دەفەرمێ هیچ زەرەرێک ناکا و کەسە بەس قازانجە، ئەویش بەوەی إن الذين يتلون كتاب الله. قورئانی پیرۆز بخوێنیتەوە. ئایا ئامادە لەگەڵ خوای گەورەدا بازرگانی کەی بە قورئانی پیرۆز بخوێنیتەوە؟ لە حەدیسێکی صحیحی جامع صغیرە هاتۆ، خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ لە ڕۆژی قیامەتە لە ساحەی مەحشەر قورئانی پیرۆز دێت لەسەر شکڵ و شێوەیەک. لە حەدیث هاتۆ لەسەر شکڵ و شێوەی پیاوێک دێ. قورئانی پیرۆز دێت بە شێوەیە کە خوای گەورە خۆی بێوێت دێت. لە حاڵەتێکا تۆ وەزعت خراپە، تۆ دەترسی، نازانی سەرەنجامی تۆ بۆ کوێ دەڕوات. خۆشەویستی خوا فەرمێ صلی الله عليه وسلم قورئانی پیرۆز دێت بۆ لای ئەو کەسێک کە لە دنیادا خوێندویەتەوە، نەک ئەوەی کە لەناو پەڕۆیەکا دایناوە و ڕەمەزان بۆ ڕەمەزان دەری ئەکا، نەک ئەوەی کە تەنها ماچی ئەکا و تەواو، بۆ ئەوەی کە دەیخوێنێتەوە. خۆ نازانی بیخوێنیتەوە، خۆ دەتوانی شەو ڕۆژ گوێ لە قورئان بگری. قورئانی پیرۆز دێت دەفەرمێ خوایە گیان، فڵان کەس کە لە دنیادا منی خوێندەوە، خوایە گیان تاجی ڕێز و حرمەت بخە سەری ئەم ئینسانە. تاجێ خوا دەزانێت لە چییە، لە ئاڵتونە، لە ئەڵماسە، کەس نازانێت چییە، بەڵام وەکو تاجی پاشاکانی دنیا نییە. دەفەرمی خوایە گیان تاجی ڕێز و حرمەت بخە سەری فڵان کەس. خوای گەورە دەیخاتە سەری تاجی ڕێز و حرمەت، تاجی قورئان، چونکە لە دنیادا قورئانی خوێندووە. ئەمجا قورئانی پیرۆز دەفەرمێ یا ربی زیده، خوایە گیان لەوە زیاتریشی پێ ببەخشە، بەس تەنها با تاجەکە نەبێت، تاجێک لەسەرت دادەنێن چونکە تۆ لە دنیادا قورئانت خوێند، قورئانت لەبەر کرد. کێ حەزی لەو تاجەیە؟ ئەمە بازرگانییە. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم قورئانی پیرۆز دەفەرمێ خوایە گیان بۆی زیاد کە. ئەمجا جلێکی حەریر و ئاورێشمی ڕێز و حورمەت جلێ دەکەنە بەکەری، دەکەنە بەری، دەڵێن فڵان کەس ئەم جلە جلی ڕێز و حورمەتە. ها چۆن دەبینی کەسێک جلێک دەکەنە بەری ئەڵێن ئەمە جلێکە بۆ ڕێز و حورمەت دەیکەینە بەری تۆ، ئەو کەسە ئەو جلە لەبەری دەکرێ. قورئانی پیرۆز دەفەرمێ یا ڕەبی زیدهو، ئەی پەروەردگار هێشتا زیاتری پێ بەخشە، شایەنێتی، چونکە لە دنیادا فەرمایشتی تۆی خوێند. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم قورئانی پیرۆز دەفەرمێ خوایە گیان تاجی ڕێز و حورمەتت کردە سەری، خوایە گیان جلی ڕێز و حورمەتت کردە بەری، ئەمجا لێشی ڕازی بە. خوای گەورە لەو ئینسانە ڕازی دەبێ، فیرضى عنه. ئەمە گەورەترین بازرگانییە، چونکە خوای گەورە دەفەرمێ ورضوان من الله اکبر، ڕەزامەندی خوا لە بەهەشتیش گەورەترە. کەواتە بەهۆی قورئانەوە کە تۆ بازرگانی دەکەی خوای گەورە ڕێزێکت پێ دەبەخشێ بەڕاستی تەسەوری ناکەی، ئەوش بەهۆی قورئانی پیرۆزەوە. بۆیە ئەگەر هەر کەسێک پێی خۆشە لەگەڵ خوای گەورەدا بازرگانی بکات با قورئانی پیرۆز بخوێنێ، هەر بە لاپەڕەیەک بەلاینی کەمەوە 10,000 خێرە دەسەکەوێ. بۆ لە دەست خۆتی ئەدەی؟ بۆ خۆت مەحروم ئەکەی لەم خێرە گەورەیە؟ ئەگەر پێت خۆشە لەگەڵ خوادا بازرگانی بکەی فەرموو لە ئەمڕۆ بیسەلمێنە قورئانی پیرۆز بخوێنە. ئێمە زۆربەمان بازرگانی دەکەین، کەسابەت دەکەین، لەگەڵ خەڵکا شەریکین، شەریکایەتی خەڵک دەکەین، یاخود دوکانداری دەکەین و یاخود بازرگانی گەورە دەکەین، بەڵام زەمان نییە لە بازرگانی ئێمەدا. جاری وایە بە مانگ بە چەند مانگ بازاڕت نییە، ئیشەکە دەوەستێ، جاری وایە لە زەرەرای. کەسابەت چۆنە؟ یا قازانجە یا زەرەرە یا مایەکاریە. بەڵام بازرگانیە کە لەگەڵ خوای گەورەدا بێ مایەکاری نییە و زەرەر و زیانیشی نییە، تەنها قازانج، سەتاسەد قازانجە. وەرن با بازرگانیە تر بکەین لەگەڵ خوای گەورەدا. خوای گەورە دەفەرمێ إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة، ئەو کەسانەی کە نوێژ دەکەن، قورئان خوێنن، دوایەوە نوێژیش دەکەن. ئێستا ئێوە هاتوونە ئەمە بازرگانی لەگەڵ خوای گەورەدا دەیکەن. بەیانی نوێژتان کرد، بازرگانیتان لەگەڵ خوای گەورەدا کردووە، تیجارەتتان لەگەڵ خوادا کردووە. عەسر و مەغریب و عیشا و ڕۆژەکانی تریش بە ئیزنی خوا پێشتری نوێژتان کردووە، ئەمە هەمووی بازرگانیە. و ئەقاموا الصلاة، ئەوانە چین؟ یەرجون تجارة لن تبور. ئەوانە بەڕاستی بازرگانیەک دەکەن کە نوێژ دەکەن، بازرگانیەک کە بە هیچ جۆرێک زەرەر و زیانی نییە، زەمانە. کەواتە ئەو نوێژەی کە تۆ دەیکەی وانەزانی لە نەنک و باپیرەتەوە بۆت ماوەتەوە، ئەوە عیبادەتێکی زۆر گەورەیە، ئەوە بازرگانیەکی زۆر گەورەیە لەگەڵ خوادا دەیکەی، قازانجەکەی زۆر گەورەیە بەخوا. وانەزانی چەند حەرەکەیەکە و چەند جوڵەیەکە و تەواو، چەند قسەیەکە دەیڵێی و تەواو. لە حەدیسێکی صحیح جامع صغیر هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ خوای گەورە و میهرەبان پێنج نوێژی لەسەر بەندەکان داناوە، پێنج نوێژ لەسەر ئێمەی موسڵمان. جا هەر کەسێک ئەم پێنج نوێژە بە جوانی بکات هیچیان نەفەوتێنێ، پێنج فەرزە نوێژ بکات، هەر پێنجەکەی نەک چوار. نوێژ بانی تەرک کەی نا پێنج فەرز خمس صلوات ئەوەی هەر پێنج نوێژەکە بە جوانی بکا و هیچیان لێ نەفەوتێنێ ئیهمالیان نەکات کان له عهد أن يدخله الجنة ئەوە عهدێک و پەیمانێکی لای خوا هەیە خوای گەورە وەعدی داوە هەر کەسێک پێنج نوێژەکە بکات دەیخەمە بەهەشت. جا بازرگانیەک هەیە لەوە گەورەتر بێ تۆ بەهۆی ئەم پێنج نوێژەو کە دەیکەی بە ئیزنی خوا ڕەزامەندی خوا دەسەکەوێ خوا لێت ڕازیە بێ دەڕۆیتە بەهەشتەوە بەهەشت بە ئیزنی خوا بە پشتیوانی خوا بە فەزڵ و کەرەمی خوا ئەم نوێژانەی تۆ هۆکارێکە بۆی کە بەهەشتت دەستکەوێ هۆکارێکە بۆی کە بەهەشتی پێ بکڕی واتە تۆ دەتوانی بە ئیزنی خوا بە پشتیوانی خوا بەم نوێژە فەرزانە کۆشک و تەلاری ئاڵتونی بەهەشت بکڕی دەتوانی ڕووبارەکان و کانیاوەکانی بەهەشتی پێ بکڕی دەتوانی باخ و دارستانەکانی بەهەشتی پێ بکڕی ئەو دارەی کە هەر دارێک و 70 جۆر میوەی پێوێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم هیچیشی لە یەک ناکا نە لە ڕەنگە و نە لە تام و بۆندا. دەتوانی بە ئیزنی خوا بەو نوێژانە بازرگانیەکی گەورە بکەی حۆرەکانی بەهەشت و خێزانەکانی بەهەشت بەدەست بێنی. ئایا لەمە گەورەتر هەیە؟ بازرگانیەک هەیە لەمە گەورەتر بێ؟ هەموو تەمەنی خۆت ڕاکەی ناتوانانی دو کیلۆ ئاڵتون پیاکەی، بەڵام تۆ بەهەشتێک خانوەکانی وەک خانووی دنیاش نییە، خوا دەزانێت چەنێ بەرزە، چونکە مرۆڤەکان درێژن. کەواتە ئەم کۆشک و تەلارە ئاڵتون و زیوانە هەیە، بەس ئاڵتونە هەیە، زیوە هەیە، ئاڵتون و زیوە. کۆشک و تەلارەکان خشتێکی ئاڵتون خشتێکی زیو. ئەم هەموو ڕووبارە، ئەم هەموو کانیاوە نەوشکەکە، نە پیسی ئەگرێ، نە قەیران هەیە، نە ناخۆشی هەیە، هەمووی دەستت ئەکەوێت، چونکە بازرگانی لەگەڵ خوادا دەکەی، نوێژەکانت بە جوانی دەکەی. کەواتە یرجون تجارة لن تبور، ئەوانەی کە نوێژ دەکەن بازرگانیەک دەکەن کە هیچ کاتێک زەرەر و زیان ناکە. وەڵاهی بە ئیزنی خوا ئەم نوێژانەی کە تۆ دەیکەی هۆکارێکە بۆ چوونە بەهەشتت، بۆ کڕینی بەهەشت بە فەزڵ و کەرەمی خوای گەورە. ئایا لەوە گەورەتر هەیە؟ کەواتە ئینشاڵڵا با لەگەڵ خوادا بازرگانی بکەین. یا ڕەبی خوای لە گوناهەکانمان خۆشبی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆشبی. ئامین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئێمە زۆرێکمان لەگەڵ خەڵکیدا کەسابەت دەکەین، قازانج دەکەین، زەرەر دەکەین، مایەکاری دەردەچین. بەڵام ئەگەر لەگەڵ خوای گەورەدا بازرگانی و تیجارەت بکەین، زەمانی هەیە سەتا سەد کە ئێمە زەرەر ناکەین، تەنها قازانجێکی خەیاڵی دەکەین. یەکێتە لەو بازرگانیانەی کە پێویستە لەگەڵ خوای گەورەدا بیکەین بۆ بەختەوەری دنیا و قیامەتی خۆمان، بازرگانیەک کە لەگەڵ خوایەکی دەوڵەمەن و سەخیدا دەیکەی کە هەموو شتێک بەدەستی ئەوە. بەڵێ خوای گەورە دەفەرمێ ئەو کەسانی کە قورئان دەخوێنن، ئەو کەسانی کە نوێژ دەکەن، لەگەڵ ئەودا وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور، ئەوانەی کە بە ئاشکرا و بە نهێنی ماڵ و سەروەت و سامانی خۆیان دەبەخشن، ئەوانە بازرگانیەک دەکەن لەگەڵ خوای گەورەدا کە زەرەر ناکا، قازانج دەکا، بەس قازانجێکی زۆر خەیاڵی، بەڵام بەو مەرجەی لەبەر خوا بێ، بە ئاشکرا لەبەر خوا بیکەی، بە نهێنی لەبەر خوا بیکەی، نەک بۆ ناو دەرکردن کە بۆ خوات کرد. وەکو ئیمامی ئیبن قەیم ڕەحمەتی خوای لێ بێت دەفەرمێ ئەگە تۆ بە ئیخلاسە و بۆ خوا ئیش ناکەی خۆت بۆ ماندووەکەی. ئەو ماڵەی کە دەیبەخشی ئەگەر بۆ خوا بێ بازرگانیەکی زۆر گەورەیە. لە قورئانی پیرۆزدا خوای گەورە دەفەرمێ نمونەی ئەو کەسانەی کە لە پێناو خوادا ماڵ و سەرۆت و سامانیان دەبەخشن وەک چی وایە؟ وەک گوڵە گەنمێک وایە، حەوت گوڵە گەنم بێنە، كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة. گەنمێک دەچێنی دەر ئەچێ و ئەڕوێ، حەوت لقی لێ دەبێتەوە، حەوت گوڵ دەگرێ، حەوت گوڵ، یەک گەنمێکە حەوت گوڵی گرتووە. ئێستا ئەم حەوت گوڵەی گرتووە، هەر گوڵێک لەم گوڵانە 100 دەنک گەنمی تایە، ئەکاتە چەند؟ ئەکاتە 700 دەنک گەنم. کەواتە والله يضاعف لمن يشاء، جاری وایە خوای گەورە لەو حەوسەتە زیاتریشی پێ بەخشێ. کەواتە تۆ ئەگەر 1000 دینار ببەخشی لەبەر خاتری خوا، خوای گەورە خێری 700,000 دینارە بۆ نووسی. ئەمە بازرگانی نییە؟ تخوا دینارێ بکەیتە کەسابەت و 700,000 پیاکە، تخوا 2000 پیاکە. ئەمە گەورەترین بازرگانیە. کاتێک کە تۆ چی دەکەی 1000 دینارت بەخشیوە لە پێناو خوادا، خوای گەورە ئەو هەموو خێرە خێری 700,000 دینارە بۆ دەنووسێ. کاتێک کە تۆ 5000 دەکەی بە خێر، 5000 دینار تەبع، خوای گەورە خێری 3 ملیۆن و نیوت بۆ دەنووسێ، وەکو 3 ملیۆن و نیو دینار بکەی بە خێر. کاتێک کە تۆ 10,000 دەبەخشی وەکو وایە 7 ملیۆن پارەت بەخشی بێ، بەو مەرجەی بە ئیخلاص و بۆ خوای بکەی. یعنی ئەمە ڕاستی کەسابەتێک و بازرگانیەکی زۆر گەورەیە کە ئینسان بە 10,000 بتوانێت 7 ملیۆن خێری بۆ بنووسێ، یعنی وەکو 7 ملیۆن بکەی بە خێر. و کاتێکیش کە تۆ 25,000 دەکەی بە خێر، وەکو وایە چی بکەی؟ 17 ملیۆن و نیو بکەی بە خێر. 17 ملیۆن و نیو یەک گەڵایە بکە بە خێر، یەک وەرەقە بە ئیخلاسەوە، خوای گەورە خێری 700 وەرەقە، حەوت دەفتەر بۆ دەنووسی. وەڵا جاری وایش هەیە والله یضاعف لمن یشاء، لەو حەوسەتە زیاتریش بۆ نووسێ. کەواتە ئەمە بازرگانیەکی زۆر گەورەیە. ئاگاتان لە فەقیر و هەژارەکان بێ. خوا پێتانی داوە ئەو میراتەی کە ئێستا کۆیەکەینەوە با تۆزێک کەم بکە و میراتەکە بکوزاوە تۆزێک کەمتری لێ بخوا و خۆت لە پێش خۆتەوە بینێرە. خوا پێتی داوە وەڵا بیبەخشە دڵنیا بە خوا زیادی دەکا. جا دوای ئەمەش ئایا ئێمە هەر دەستمان دەگرینەوە؟ ئەمە گەورەترین بازرگانیە کە ئینسان بیکا. ئایا بازرگانی لەگەڵ خوادا چاکە یا لەگەڵ خەڵکیە؟ کەواتە ئینشاڵا بە ئیزنی خوا با بازرگانیەکانمان لەگەڵ خوادا زیاد بکەین، قورئانی پیرۆز زۆر بخوێنین، نوێژەکانمان بکەین، ئاگامان لە فەقیر و هەژار بێ، بە نهێنی و بە ئاشکرا لەبەر خاتری خوا ماڵ و سەرۆت و سامان ببەخشین ئەوەنەی کە توانامان هەیە. توانات هەیە بیبەخشە بە ئیزنی خوای گەورە. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. یا ڕەبی خوایە هێمن و هێمنی و ئارامی وڵاتمان بپارێزی. خوایە گیان هەر کەسێک دڵسۆزی ئیسلام و ئەم میللەتەیە خوایە سەرکەوتووی کەی. خوایە گیان هەر کەسێکیش دژی ئیسلام و ئەم میللەتەیە خوایە بە گەورەیی خۆت لەناوی بەری یا رب العالمین. خوایە گیان براکانمان خوشکەکانمان لە غەزە حاڵیان خراپە خوایە حاڵیان باش کەی. یا ڕەبی خوایە هەرچی وڵاتی زلهێزەیە هەر چۆن لە ناو جەهەنم سەرشۆڕیان دەکەی لە دنیاشدا سەرشۆڕی ئەوان بە چاوی خۆمان ببین یا رب العالمین. خوایە گیان زەلیلتریان کە خۆیان هەر زەلیلن چونکە دژی تۆن. یا ڕەبی خوایە خوشک و براکانمان سەرکەوتوو کەی خوایە گیان دەروی خێریان لێ بکەیتەوە ئێمە دەسەڵاتمان نییە تەنها دوعای خێر نەبێ یا رب العالمین. خوایە گیان دوژمنەکانیان ڕسواکە جوولەکە و هاوشێوەی جوولەکە خوایە ڕسوایان بکە لە دنیا و قیامەت. یا ڕەبی خوایە خۆت لە قورئانی پیرۆزا زۆر زەمی جوولەکەت کردووە زۆر بە خراپی باسیان کردووە یا ڕەبی خوایە زەلیلیان کەی زەلیلی ئەوان بە چاوی خۆمان ببینین ئەو خوشک و برایانەشمان سەرکەوتوو کەی خوایە دەروی خێریان لێ بکەیتەوە خوایە گیان ڕەحمیان لێ بکەی خوایە گیان ئەوانەشی کە بانگەشەی مافی مرۆڤ و مافی ژن و ئەمانە دەکەن بە درۆ یا ڕەبی خوایە زەلیل و سەرشۆڕی دنیا و قیامەتیان بکەی. آمین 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 وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین.